سڵاو خەڵکی مەریوان. جارێ تر ئفتخارمان کرد بە کورد بوونمان. ئێمە وەک گروپی ئافرۆدی مەریوان تە گروپی ئافرۆدی سیستان و بەلوچستانا قسەمان کردووە داوا. کۆمەک بۆ وەزیری سیستان و بەلوچستان خەڵکی مەریوان. گۆشەیەک لە مێهرەبانی خەڵکی مەریوانە، گۆشەیەکی بچووک بۆ هاودەردی لەگەل بەلوچستانە لە لیباسەوە، لە کەوشەوە، لە خوراکیەوە، لە پوشاکەوە، لە ئاوە، لە نانەوە، لە غەزاوە، لە وەسایلی بێداشتیەوە، لە هەموو شتێکەوە. ماشای ئیتحاد خەڵک مەریوان کەن یەک دانەمان یەک دانەمان ناناسێ گشتی هەر ئاوا هاتوون بۆ ئێرا و چاوتانان تێوە دەست لە دەست یەک متحد ئەمە مەریوانە مەریوان جێگای شێرانە. گیان ئەم کۆمەکانە لە کاڵ سەرووە هاتووە درود بەر شەرەفتان مەمنونتانم خاڵە گیان یاخوا بەخێر بێ خوا لە تۆش بەزیاو کا ئیشەڵا مەمنونە هەم یاخوا دەست چاو خۆش بێت.